لکاتێکدا هێزەکانی حەشدی شەعبی دژی گەڕانەوەی هێزەکانی ئەمریکای بۆ ناوچەکێشە لەسەرەکان بەڵام کورد پشتگیری گەڕانەوەیان دەکات ئەوەش لەکاتێکدایە هەفتەی ڕابردوو فڕۆکەکانیان بەسەر ئاسمانی کەرکووک و خورماتوودا سوڕاونەتەوە مەلای مەتقەی دووس خورمات و ئەم دەعایە دەرچوو کە هاتونەوە مەتارحلیەوە و هیچ نییە مەتارحلیەوە دەست یعنی هێزەکانی عێراقە حەشدیش لەورەیە لە کەرکووکش تا ئیسان دەجادا هیچ کەسێکە نەدی ئەڵێن من نازانم ئەڵێن لە کەیوانە تەیارەکانش خۆ ماشەڵا بەس خۆ هەموو ئاسمانی عێراق لە دەستی کەس نازانی کێیە ئەم تەیارەکانی ئەمریکیە ئەژنەبیە عێراقیە عالم سەریان کرد وتیان ئەمە تەیارەکانی ئەمریکیە کە ئەتێن لێرە سوورەخۆن و لەبەرچی یانی ئێمە کە خەڵکی دووز کە حەشێت کە ملات يعني لقال من سرية كينا معنا ورابورت خو معنا يدش بو يعني مسؤولة كان إما وش تكتر حكمة عراقي خوي لم تشتانا مسؤولة أوي تا يستا يكلاي بو توا بوني هزكي بوچوكي أمريكا إلى سربازجي كيواني كركوك كامنجي أو هزا تنها هما هنجي كردنا لقال هزا عراقي كان دا بلام كردكان بپيوستي دزان هزا كاني أمريكا بفراواني بو ناوچكا بگرينوا هێزەکانی ئەمریکا بۆ ئەم ناوچەیە بە پێویستی بۆ زەروری ئەزانین سەبەبەکەشی ئەوەیە ئەمریکا هێزێکی عادلە کە دێتە منطقەکە هەمووی بە یەک چاوسێرەکە بەداخەوە لەم منطقەیە لەو کاتەوەی کە ریفراندۆم کراوە هێزێک دەسەڵاتی بە زۆر سەپاندووە ئیدارەیەکی ئیدارەیەکی زۆر خەریکی تعریبکردنە زۆر ناڕەوا لەسەر میلەتەکان قسە ئەکات بۆیە بۆ ئومێدین هێزەکانی ئەمریکا لەم ناوچەیە زۆر بێ بۆی عدالەت بپارێزێ بۆ هەموو لایەک هەرچەندە هیچ جموجۆڵێکی بینراوی ئەمریکیەکان لە ئارادا نییە بەڵام لیوا محەممەد ڕێگری فەرماندەی پێشمەرگا ئەوەی بۆ دەنگی ئەمریکا ڕوون کردەوە کە هێزەکانی هاوپەیمانان خاڵ بە خاڵی هێزە عراقیەکان گەڕاون و لە گەڕانەوەی پێشمەرگا ئاگاداریان کردوونەتەوە لە کاتێکدا وتەبێژەکەی حەشدی شەعبی ئەمە ڕەت دەکاتەوە يعني لما لا حكومة محلية وشتانني لا بغا وتأسيس طرحنا وحتى لا حكومة هريمش أو شتانني أما لا قصاقة بعض السياسة كان استفادة كان السياسي خويان للري خويان قصاقة أنا في العنة تيفت رسمي شتنية هي ذا شيعي كانوا حشد شعبي بويا دجي قرانوي أمريكان چونك بيانوايا قرانوكيان بو دجايتي كردني أوانا لكاتك دا كردكان بيانوايا بقرانوي أمريكيكان ده صلات لو ناوچانا بدست دیننوا کما وی زیاتر لسالکه لدست یانداوا دلشاد انوار دنگی امریکا کرکوک